هێشتا شەڕ و پێکدادانەکان لە سوودان بەردەوامی هەیە و کۆی هەوڵەکان بۆ ڕاگررتنی شەڕ و پێکدادانەکانی نێوان سوپا و هێزەکانی پشتیوانی خێرا شکستیان هێناوە و بەهۆی پێکدادانەکانیشەوە نزیکەی 2 ملیۆن کەس کۆچیان کردووە و هەروەها نزیکەی 1000 مەدەنیش کوژراون. لە بەیانی 15 نیسان لە خەرتوم پایتەختی سوودان و چەندین شاری دیکە پێکدادان لە نێوان سوپای سوودان و هێزەکانی پشتیوانی خێرا سەری هەڵدا و ئەو ناکۆکیانەش دەربارەی چاکسازی سەربازی لە سوودان سەری هەڵدا کە تێیدا پێشنیاز کرابوو هێزەکانی پشتیوانی خێرا بە تەواوی ببێتە بەشێک لە سوپا. سەندیکای پزیشکانی سوودان ڕایگەیاندووە لە ئاکامی ئەو شەڕ و پێکدادانەی کە لە 15 نیسانەوە لە نێوان سوپای سوودان و هێزەکانی پشتیوانی خێرا سەری هەڵداوە تا ئێستا 1000 مەدەنی کوژراون و نزیکەی 4000 دیکەش بریندار بوون. لە نوێترین هەنگاویشدا ئەمریکا و سعودیە هەوڵەکانیان بۆ ڕاگررتنی شەڕ هەڵپەسارد و لە ڕاگەندراوێکی هاوبەشدا کە لە هەژماری فەرمی باڵیۆزخانەی ئەمریکا لە خەرتوم بڵاو کرایەوە ڕاگەندراوە لە ئەنجامی پێشێلکاریەکانی سوپای سوودان و هێزەکانی پشتیوانی خێرا دانوستانەکانی ئاگربەست لە شاری جددە هەڵپەسێردراوە کە بە مەبەستی ڕاگررتنی پێکدادانەکانی نێوان ئەو دوو هێزە دەستی پێکرد بوو. هەروەها وەزارەتی دەرەوەی سعودیە لە ڕاگەندراوێکدا نیگەرانی خۆی سەبارەت بە پێشێلکردنی ڕێکەوتنی جددە و ئاگربەست لەلایەن هەردوو لایانی ناکۆکەوە دەربڕیوە کە بۆ ماوەی هەفتەیەک بڕیاری لەسەردرا بوو. سەبارەت بە ئاوارەبوون و لێشاوەکانی کۆچ ڕێکخراوە مرۆییەکان ڕایان گەیاندووە نزیکەی 1,200,000 سوودانی لە ناوخۆدا ئاوارە بوون و لە ناوچەکانی جەنگ و پێکدادانەوە بۆ ناوچە ئامارەکانی دیکە کۆچیان کردووە و سەر و ماڵی خۆیان جێهێشتووە. هەروەها ئەوەش بڵاو کراوەتەوە نزیکەی 400,000 هاوڵاتی دیکەی سوودانی لە ناوچەکانی جەنگەوە کۆچیان بۆ وڵاتی هاوسێ کردووە بە تایبەتی میسر و چاد و ئیسیوبیا. ئەمە سەرەڕای ئەو هاوڵاتیە بیانیانەی دیکە کە بە هەوڵی وڵاتەکانیان و لە ڕێگەی ئاسمانی و ئاویەوە دەرباز کران و گواسترانەوە وڵاتەکانی خۆیان. لە ڕووی مرۆیشەوە دۆخی وڵاتەکە لەو پەڕی خراپیدایە و سەندیکای پزیشکانی سوودان ڕایگەیاندووە 89 نەخۆشخانە کە لە خەرتوم و ناوچەکانی دیکەی جەنگن 59یان بە تەواوی ڕاگیراون و خزمەتگوزاری تەندروستیان پێناگات. هەروەها 30 نەخۆشخانەی دیکەی ئەو ناوچانەش بە نیوە ناچڵی کار دەکەن.